تکانی داعش بۆ زیاتر لە 50 ڕۆژە بەردەوامەوە شەڕوانانی پەگۆی پەژە با پاڵپشتی تۆبارانی زەکانی پێشمەرگە هێرشی بەردەوام دەکەن لەسەر تیرۆریستان و ڕاوێن دەنێن. باپی سەرچاوەی گلێزەکانی پێشمەرگەش دۆ خێستای کۆبانی ئارامە و چەتەکانی داعش با تەواوەتی وریان ڕووخاو تەنها لە ماوەی 3 ڕۆژی ڕابردوودا زیاتر لە 30 خێزان کە ڕاونەتەوە سەر ماڵ و حاڵی خۆیان. ئاوکە فەرماندەی شێپەکە دووپاتی کردەوە هەڵمەتی پاکردنەوەی تەواوی کۆبانی لە تیرۆریستانی داعش دەستی پێکردووە و گورزی کوشندەش تیرۆریستان کەوتووە. زیاتر لە 50 ڕۆژە شەڕوانان و خەڵکی بە شەرەفی کۆبانێ لە بەرخودانی دژی پەلامارەکانی داعش و لەو ماوەیەشدا چەندین پەلاماری تیرۆریستی تێكشکاندران و سەدان چەتەش کوژران. سەرچاوەیەکی تایبەت لە هێزەکانی پێشمەرگا لە کۆبانێ پێی ڕاگەیاندن ڕۆژانە یەپەگا بە پاپشتی تۆبارانی هێزەکانی پێشمەرگا هێرش دەکاتە سەر داعش و لەو ماوەیەشدا چەندین مۆڵگەیان خاپوور کراون و دایانیشیان لێکوژراوە. ئەو سەرچاوەیە ڕاشی گەیاند دۆخی ئیستای کۆبانێ بە بەراورد بە ماوەی پێشوو زۆر ئارامە و لە 3 ڕۆژی ڕابردوودا زیاتر لە 30 ماڵ لە ئاوارەکان گەڕانەتەوە نێو کۆبانێ. لای خۆیەوە ئیدریس نیسان فەرماندەیەکی یەپەگا لەبارەی دواگۆڕانکارەکانی شەڕ لە کۆبانێ ئاماژە بوو ئەوە دەکات کە پاکسازی تەواوی کۆبانێ لە تیرۆریستانی داعش دەستی پێکردووە و گورزی کوشندە بەر تیرۆریستان کەوتووە. ڕاشی گەیاند تیرۆریستان وریان نەماوە و بەردەوام ڕووبەڕووی شکستی قورس دەبنەوە. وتیشی لە 2 ڕۆژی ڕابردوودا یەپەگە و یەپەژا با پشتیوانی بردمان هێزەکانی پێشمەرگا توانیویانە چەند ناوچەیەک لە کۆبانێ لە ژێر کۆنترۆڵی تیرۆریستانی داعش بۆ پاک بکەنەوە و بەردەوامیش دەبن لە ڕاونانی تیرۆریستان. لەبارەی ڕۆڵی هێزەکانی پێشمەرگەشەوە ئیدریس نیان وتی بێگومان هێزەکانی پێشمەرگا ڕۆڵی بەرچاویان هەبووە و توانیویانە تیرۆریستانی داعش پرزە بکەن و لە هەمان کاتیشدا وری تەواوی هێزەکانی زۆر بەرزە و بەو پەڕی قارەمانیەتیەوە لەگەڵ یەکدا بەرگری لە کۆبانێ دەکەن و توانیویانە گەورەترین سەروەری تۆمار بکەن و داعش بە تەواویش پرزە بووە. لە بەیاننامەیەکشدا ناوەندی ڕاگەیاندن و چاپەمەنیەکانی یەپەگا ئاماری شەڕ و پێکدادانەکانی 24 ساعتی ڕابردوی کۆبانێ و سەرەکانی ڕاگەیاند و ئاشکرایی کرد شەڕ و پێکدادانەکان لە نێوان شەڕوانان و تیرۆریستانی داعش لە کۆبانێ و سەرەکانی بەردەوامە و یەکینەکانی پاراستنی گەل لە دەوروبەری سەرەکانی ئۆپراسیۆنێکیان بۆ ڕاودانیانی تیرۆریستان لە ناوچەکە دەست پێکردووە. لەو بەیاننامەیەدا هاتووە شەڕوانانی یەپەگا لەبەرەی باشووری کۆبانێ پێشڕەویان کردووە و لە هەموو بەرەکانی ئەو شارەشەوە شەڕ و پێکدادانەکان لە نێوان شەڕوانان و تیرۆریستان بەردەوامە. یەپەگا لە بەیاننامەیەکدا ئاشکرای کرد لە گەڕەشی کانی کوردان و شەخامی شارەوانی و مزگەوتی حاجی ڕەشاد کە دەکەوێتە خۆرهەڵاتی کۆبانێوە شەڕ و پێکدادانەکان لە نێوان شەڕوانان و تیرۆریستان ڕوویداوە و لە ئەنجامدا شەڕوانان تیرۆریستانە لە مزگەوتەکە وە دەرنا ڕوونیشی کردەوە تیرۆریستان بەر لەوەی مزگەوتەکە جێبهێڵن بۆمڕێژیان کرد و لە کاتی هەڵاتنیاندا تەخاندیانەوە. تاکیدیشی کردەوە یەکینەکانی پاراستنی گەل دەستیان بەسەر بڕێک لە چەک و تەخەمەنی تیرۆریستاندا گرتووە. بە پێی ئەو بەیاننامەیە لە هەردوو بەرەی باشوور و خۆرئاوای کۆبانێ شەڕ و پێکدادانەکان لە نێوان یەپەگە و داعش ڕوویداوە و باهۆیەوە ژمارەیەک تیرۆریست کوژراون. ڕوونیشی کردەوە ئەو ئۆپراسیۆنەی یەکینەکانی پاراستنی گەل لە باشوور و باشووری خۆرئاوای سەرەکانی بۆ سەر تیرۆریستان دەستی پێکردووە بەردەوامە و شەڕوانان توانیوانە 3 ئۆتۆمبیلی تیرۆریستان تێک بشکێنن و هاوکات گردبوونەوەیەکی تیرۆریستانی داعش ناوچەکە کردە ئامانج و باهۆیەوە چەندین تیرۆریست کوژران و بریندار بوون. بۆ خسەکردنی زیاتر لەبارەی پێشڕەوەکانی پەگە